دیارە دەوڵەتی تورک و بە درێژایی مێژوو هەمیشە ئەوان دژی دۆزی ڕەوای کورد بوونە دژی کیانینەتەوەی کورد بوونە لە هەر کوێیەک نیان شاردۆتەوە دەڵێن ئەگەر لەو پەڕی کەون بۆ دوورترین ئۆقیانوس و هەر بەشەکی ئەو جیهانەی لە شوێنە کیانێکی کوردی هەبی ئەوان دژاتی خۆیان ڕاگەیاندی و کردویانە بە درێژایی مێژوو لە سەردەمی سەپەوی عوسمانیەکان دیارە قەدەری کوردوا بووە ئەوان بەشێکی هەرە زۆری کوردستانیان لە بەندەست بووە و دوای نەمانی دەوڵەتی عوسمانی و زەنجی جیهانی یەکەم و دابەشکردنی کوردستان و سایکردبیکۆ ئەوانە ئەو بەشەی بەندەسەڵاتی تورکیا یا عێراق و سووریاش کە دواتر پێکدێن تورک هەمیشە لە هەموو دژمنەکان لە هەموو نەتەوەکانی دەوروبەر زیاتر دژایەتی کوردی کردیە و سەلمان دوویتی بە قەت و عامکردن و قڕکردنی سەرکردەکان نەتەوە تاچی کورد چۆن ئەرمەنیەکان بەڵام ڕەنگە لۆ کورد پسر بوو بێ نەکرا بێت بە کێشەی جیهانی و ئێمە کورد نەمانتوانین بە زیانی بکەین ئەگەنا ڕەنگە ڕێژەی قوربانیانی کورد بەدەستی دەوڵەتی تورک لە ئەرمەنیەکان کەمتر نەبی زۆر لەو بابەتەی دیارە لە دوای ڕاپەڕینیش بە پلەی یەکەم کە تورکیا بە مەترسی دەبین لەسەر ئەمری قەومی خۆی کیانێکی کوردی لە دەوروبەری دروستبی بە هەموو شێوازێک دەستکردۆ ناو کوردستانی عێراق ڕەنگە زۆر کەم هەندێک لایەنی کوردی و ناو خۆمان بەداخەوە کە پەشێوی شاعیر بەگابنەی خۆماڵی خۆمان ناوی دینی هاوکاری بوو بن کە تورکیا زیاتر توانێت دەست بقاتە ناو ئەو دەرزەی ئیشی لەسەر بکات بۆ بڕۆندی خۆی تەواوی بکات ئەوەی تا ئێستا دیتیتمان چەندین جەورەی شەڕ بووە لەگەر هەرێمی کوردستان لەگەڵ ڕێکخراوی یان پارتی کرێکارانی کوردستان بە ناوی پەکەکە بە بیانووی جیازیە یا لە کوردستانی ڕۆژئاوا بەداخەوە بە هەر بیانوە کە بێ ئەوانە دژی کوردن لێرە مەسەلاوە نییە ناوی پەکەکە بێ یا هەر ناوێکی ترا بێ یەکێتی نیشتمانی کوردستان بیا پارتی ئەوان دژی هەموو کوردن بەڵام بەداخەوە کورد پەندی لە ڕابردووی خۆی وەرنەگرتووە کورد نەیتوانیوە دژمنانی خۆی وە خۆی بناسی ئەگەر بە مێژووی کووردا بچینەوە لە هەر قۆناغێکی مێژووی لە وێزگەیەک لە وێزگەکانی مێژووی کوردی کورد یەک دەنگ بوو بێ و یەک ڕابوو بێ دەستکەوتی جوانتر بەدی هاتووە کورد لە قۆناغێکی نوێ بەرە قۆناغێکی باشتر ڕۆیشتووە بەڵام بەداخەوە ئەو کاتانێک کە ناتەبایی لە ناو ماڵی کورد هەبووە و ناڕێکی هەیە و خۆخۆری دەست پێ ئەکاتەوە هەمیشە خەڵکی ڕەشوڕوتی کوردستان بازەکەی داوە ڕەنگە سەرکردەکانیشمان لە مێژوودا زۆر جاران تاوانبار کرابن یا شەرمەزاریان لۆ مابیتەوە بەڵام بەداخەوە ئەوەی ئەمن ئەیبینم تاکە کێشە لە ناو هەموو کورد ئەوەیە تا ئێستا ئێمەی کورتاشی کورد و سەرکردار نەمانتوانیە سەرکردەیەکی ڕۆعی نەتەوەیی تاک لە هەر سارپارسی کوردستان وەک خۆی ببینین کە هەمومان بە سەرکردەی خۆمان بزانین هەمومان ئامادە بین جانی خۆمان لە پێناو بەخت بکەین بڵێن ئەوە سەرکردەی هەر سوارپارچەی کوردستانە سەرکردەکان زیاتر لۆکاڵی بوونە مەحەلی بوونە لە شارێک و لە شارۆزکەیەک یا لە ناوچەیەک و عەشیرەتێک یا لە بەشێکی کوردستانی بندەستی ئەو یا ئەم بەداخەوە کوردیەک نەبووە بە دڵنیاییەوە هەمیشە مەترسی لەسرە ئەوەی دیتمان چەندین جار دەوڵەتی داگیرکەی تورکیای ڕشی هێناوە لە ناوچە سنووریەکان ڕەنگە ئەتوانم بڵێم نەکنیوە بگرێت لە نیوە زیاتر کۆنتترۆلی کردیە لەژێر هەیمەنەی چەک و ئەسلیعی خۆی ئەزیزەی پێشکەوتی خۆی یان فڕۆکە بێفڕۆکەوانەکانی ڕۆژانە لە شوێنە سەر سنووریەکان ئەسوڕێنەوە بەردومانی کوردستانەکەن خەڵکی سوبیل شەهید دەکەن ئەوە لەلایەک لەلایەکی تر ئەوانەی کە لە عێراق ئێستا دەسەڵاتدارن وەکو دەوڵەتیش ئەگەر ئیش نەکەن بەڵام لە ناو نەهزیاندایە کە کیانی کوردی دروستنەبی دژی بوونی کیانی نەتەوەی کوردن ئەمن پێم وایە لە عێراقیش کورد بەداخەوە دیسان بە یەک تیم نەچوینەوە بەغدا هەندێکمان لەگەر ئەولا لەگەر هەردوو لوبی شیعە و سونی یەکەگری ئەگەر هەر سنەیەک لە عێراق ڕۆژێک لە ڕۆژان دەسەڵاتی هەبی شۆڤینێتی عەرەبی لە مێشتی دامایە و هەمان سەدا میزاران ئەژێتەوە ئەگەر دەسەڵاتی شیعەکان هەبی ڕەنگە لەوانەیە لە کۆماری ئیسلامی زۆر خراپتر بی بەڵام بەداخەوە ئەمەی کورد نەمانتوانیە بە یەک تیم لێرەشەوە بچینە بەغدا داوای مافەنەتەوایەتەکانی خۆمان بکەین داوای مافە دەستوریەکانی خۆمان بکەین لەوێش پۆست و پلە لە پێش هەموو شتێکە بەداخەوە کە تا ئێستا بۆ شێواتیە وەڵاهی ئەوەی کە خزمەت بەنەتەوەکەی و نیشتیمانەکەی خۆی بکە هەمیشەنەوەی داهات و مێژوو شانازی پێوەکە و ناوەکەی بە درەوشاوی ئەمینێتەوە ئەوەی کە خیانەتیشی کرد و مێژوەکی ڕەشی لە خۆی تۆمار کرد ڕەنگە نەتەوەکەی و نەوەی داهات و لاپەڕەکانی مێژوو نەپرەتی لێ بکەن و شەرمەزاری بۆ ببینێتەوە هەموو کورد ڕۆژێک دادێ
ئەوەش لێک زیێ ئەکاتەوە ڕەنگە ئێستا بەهۆی دەسەڵاتی ئەو یان سۆسیال میدیا لێرە و لەوێ ڕکلام بۆ ئەم بکرێ بەڵام حقائق بزر نابی مێژوو بە خۆی تۆمارەکرێ ئەوەی کە خزمەتی کرد پاداشی ئەدرێتەوە سلااو و درود ڕەحمەتی لۆ نێردرێ ئەوەی کە خیانەتی کرد ئەکەوێتە بەر نەفرەتەی مێژوو زبڵدانی مێژوو جێگەیەوی